ساڵنامەی کوردی، تەباترین ساڵ بە سروشت. هەر کاتێک پرسیارت لێ بکرێت تەمەنت چەندە، تۆ ئاماژە بە ساڵێک دەکەیت، یان ساڵانە ڕۆژی لەدایکبوونت دەکەیت بە ئاهەنگ، بەرواری کۆڕ و کۆبوونەوە تا بەرواری جەنگ و ئاشتی لە ڕۆژ و ساڵدا دەستنیشان دەکەیت. گەر بڵێن ساڵ چییە و ڕیشەکەی لە کوێوە دێت، ئایا ساڵ جێگیرە یان گۆڕاو؟ کە گۆڕاوە ساڵی لەدایکبوونت هاوکات نییە لەگەڵ ژمارەی ڕۆژەکان؟ ئێستا لەدایکبوونی تۆ لە کاتدایە یان کات لە تۆ؟ ئەمە پرسیارێکە بۆ ئەوانەی زیاتر شەیدای زانینن. ساڵنامەی کوردی، بەر لەوەی کار و ڕووداوەکان بخرێنە ناو زنجیرەی ساڵ و ڕۆژەوە، بە ڕووداوەکان دیاری دەکرا. ڕووداو وەک چۆن زادەی کاتێکی دیاریکراوە، لەگەڵ ئەوەشدا ڕووداوەکانی دواتری پێوە دەبەسترایەوە. بۆ نموونە ئەو ساڵ و کاتەی کە تۆفانی نوح هەستا، یان ئەو ساڵەی یان ئەو کاتەی فڵان نەخۆشی بڵاو بووەوە، لەناو کوردەواریدا دەوترا ساڵی گرانیە گەورەکە یان ساڵی بەفرە ئەستوورەکە، ئەمە بۆ ئەوانە بوو کە بە ڕووداو دابەشکاری دەکەن نەک بە ژمارە. ساڵنامەی کوردی ساڵنامەیەکی هەتاوییە و پەیوەستە بە جوڵەکانی سروشتەوە، ئەگەرچی لە سەر مێژووی ساڵنامەی کوردی جیاوازی هەیە کە 700 ساڵی بەر لە زایین ئەژمار بکرێت و دەستپێکی دامەزراندنی ئیمپڕاتۆریەتی ماد لەلایەن دایەکۆوە دیاری بکرێت یان بگەڕێنەوە بۆ کاتێکی زووتر کە 612 ی بەر لە زایینە و هاوکاتی ڕووخانی دەسەڵاتی ئاشوورێکانە لەلایەن کەیخەسرەو یان بەشێکی تر بڕوایان وایە کە ناوچەی دەسەڵاتدارێتی ماد چەندین گەل و نەتەوەی تری تیادا دەژیان گەر فەرمانڕەوایەتی ئەوان دیاری بکرێت ئەوا ژمارەکە گۆڕانی بەسەردا دێت یاخود بەر لە وادەی دامەزراندنی ماد هەر یەک لە خۆری، کاروخی، سۆباری بوونیان هەبووە و بە کەسە یەکەمینەکانی کورد دادەنرێن. بەڵام بە گشتی ساڵنامەی کوردی 700 ساڵ بەر لە زایینی بۆ ئەژمار کراوە و دابەش بووە بەسەر چوار وەرزدا و هەر وەرزێک لە سێ مانگدا جێگیر کراوە، شەش مانگی سەرەتای ساڵی 31 ڕۆژە، پێنج مانگی کۆتا 30 ڕۆژە، مانگی کۆتایی 29 ڕۆژە و لە ساڵە پڕەکاندا سی ڕۆژە. ناوی مانگەکان بە پێی وەرزەکان و ناوەڕۆکی کارکردن دیاری کراوە بەو جۆرە، وەرزی بەهار، مانگی یەک، نەورۆز، ناوی دووەمی خاکەلێوە، لەم وەرزەدا زەویەکان دەکێڵدرێن و دەشت و دەر سینەی بە ڕووی تۆمەکاندا دەکاتەوە، چەشنی لێو، واتە ئەو کاتەی توێژاڵی خاک وەک لێوی کراوەی لێ دێت، ئەمە سەرەتای نوێبوونەوە و ناوی یەکەم مانگی ساڵی کوردییە. مانگی دوو، گوڵان، ناوی دووەمی بانەمەڕە. دوای تێپەڕینی وەرزی یەکەم و چەکەرەکردنی تۆمەکان، گیاکان بەرەو چرۆکردن دەچن و دەشت و دەر بە گوڵ دەتەنرێت، یان بۆ ناوی دووەمی دەڵێن مەڕوماڵاتەکان ڕووەو هەوارگەکان بار لێ دەنێن و دەڕۆن. مانگی سێ، جۆزەردان، سێیەم مانگی ساڵی کوردییە، لەو مانگەدا جۆ بەرەو زەردبوون و گەیشتن دەڕوات و دەست دەکرێت بە درۆنەکردن. وەرزی هاوین، مانگی چوار، پووشپەڕ، لەم مانگەدا پلەکانی گەرما زیاتر بەرزدەبێتەوە و پووشی پێ دەشت و قەدپاڵەکان بە شنەبایەک دەپەڕێت. مانگی پێنج، گەلاوێژ، لەم مانگەدا ئەستێرەی گەلاوێژ دەنگوێت و پلەی گەرما لە بەرزبوونەوە دەوەستێت و ڕوو لە کشانەوە دەکات. مانگی شەش، خەرمانان، لەو مانگەدا درۆ نەدەکرێت و جوتیاران دەست دەکەن بە هەڵگرتنی خەرمانەکانیان. وەرزی پایز، مانگی حەوت، ڕەزبەر، ئەو مانگە مانگی پێگەیشتنی بەروبووم و ڕەزەکانە، بەتایبەت ڕەزی ترێ. مانگی هەشت، گەڵاڕێزان، ناوی دووەمی، خەزەڵوەر، لەم مانگەی ساڵدا دارەکان خۆیان دەتەکێنن و گەڵاکانیان دەوەرێت. مانگی نۆ، سەرماوەز، لەم مانگەدا شەپۆلی سەرما دێت، وەز، لە لێکدانەوەکاندا بە واتای شەپۆل دێت، بۆیە زەوی بەرەو شەپۆلێکی سەرما هەنگاو دەنێت. وەرزی زستان، مانگی دە، بەفرانبار، لەو مانگەدا بەفر دەبارێت و ناوچەکان بە ڕەنگی خۆی دەنەخشێنێت و سەری چیاکان وەک مەندیل دەگرێت. مانگی یانزە، ڕێبەندان، ئەو مانگە مانگی گیرانی جادە و بانەکانە بەهۆی بەفر و بارانی زۆر و بەستنی ڕێگاکان بەهۆی سەرماوە، لە کوردیدا بەند بە واتای بەستنیش دێت. مانگی دوانزە، ڕەشەمێ، لەو مانگەدا زاوزێی ئاژەڵان دەست پێ دەکات و خۆرەتاو بە جۆرێک خۆش دەبێت کە خەڵک خۆی دەخاتە بەری و بەهۆی خۆرەتاوەکە ڕەنگیان ڕەش دادەگەڕێت. هەر گەل و نەتەوەیەک کە خاوەن ڕابردوویەکی درێژ بێت هەوڵی داوە ساڵ و مانگی تایبەت بە خۆی هەبێت، جووەکان ساڵی عیبرییان هەیە، مەسیحیەکان ساڵی زاینی، عەرەبەکان ساڵی کۆچی کە وەک ساڵی ئاینی دانراوە لەلایەن عومەری کوڕی خەتاب، چینیەکان ساڵی تایبەت بە خۆیان هەیە، هاوکات ئێرانیەکانیش ساڵی هەتاوی، بەڵام هیچیان ئەوەندەی ساڵی کوردی تەبا نین کە ناوەڕۆکەکەی لەگەڵ ناوەکەیدا هەماهەنگە و. لەبەرکردنیان ناوێ، تەنها ئەوەندە بەسە سەیری زەوی بکەیت و بزانی لە چ وەرز و چ مانگێکی ساڵدایت. شارەزایان باوەڕیان وایە کە ئەو گەلەی ڕێز لە شتەکانی خۆی نەگرێت و شوێنکەوتە بێت، بە جۆرێک دەق دەگرێ سەرجەم شتەکانی خۆی لا نامۆ دەبێت تا ئاستێک کە بە سووکایەتی و گاڵتەجاڕی لێی بڕوانرێ.